بخوشی باوکی زاوا دایکی زاوا بخوشی دایکی زاوا نمازانی زاوا من هیا داره کوستان بخوشی دایکی زاوا حمله افغانی نوزا زاوا لەلایەن پیرۆزمان بۆ پەروێز و نەوشیروان دوێنێ هاوسەرگیری بووکوزەبان کردووە نەوشیروان و کاکە پەروێز هەربژی پیرۆزە هەی هەی جەرگیە Banana.
يلا بابا هات كاكا كان مانيش يلا عافية كيف وين كان Doris.